بارین لە یەک کاتدا یادی لەدایکبوونی خۆی و شەهیدبوونی باوکیشی کردەوە. لەو ئاهەنگانەی کە بۆ یادی لەدایکبوونی منداڵان ساز دەکرێت، منداڵەکە هاوڕێیانی خۆی بانگ دەکات و لەگەڵ ئەواندا فوو لە مۆمی تەمەنی دەکات. بەڵام بارین جیاواز لە هاوڕێ و هاوتەمەنەکانی خۆی ساڵیادی لەدایکبوونی یاد کردەوە، لەبەرئەوەی 23 ی تشرینی یەکەم تەنها ڕۆژی لەدایکبوونی نییە، بەڵکو ڕۆژی شەهیدبوونی باوکیشیەتی لە جەنگی دژی داعش. لە 23 ی تشرینی یەکەمی ساڵی 2014 مولازم بەهرۆز لەگەڵ چەکدارانی داعش لە جەنگێکی سەختدایە، کاتژمێر حەوتی سەرلەبەیانی لەو جەنگەدا شەهید دەبێت، هەمان ڕۆژیش لە کاتژمێر حەوتی پاشنیوەڕۆ بارینی کچی مولازم بەهرۆز لەدایک دەبێت، بەم شێوازە کچ و باوک بە دیدار یەک ناگەن و 23 ی تشرینی یەکەم دەبێت بە ڕۆژی لەدایکبوونی بارین و شەهیدبوونی باوکیشی. لەم ڕۆژەشدا و بە ئامادەبوونی بەرپرسانی حکومی و کەسوکارەکەی ئاهەنگێکی جیاوازی یادی لەدایکبوون بۆ بارین ڕێکخرا. پێم وایە میهرەبانیەکانی خوای گەورە زۆر لەوە گەورەترە لە نائومێدیەکانی ئێمە بۆیە هەمیشە خوای گەورە باشیەکانی ئەوێ بۆ بەندەکانی کاتێ شتێکی لێ وەرەگرێتەوە دەیەها شتی باشتری پێ دەبەخشێ ڕاستە لە یەک کات و ساتدا لە دەستدانی هاوسەری ئازیزم و هاتنە دونیای کچە تاقانەکەم بۆ من تا دوا ڕادە قورس بوو بەڵام بڕیارە کە هەموو خۆشیەکانی ژیانم لەگەڵ ئەوەی کە خەمی نەبوونی باوکی تەنها بۆ من بێ خۆشیەکانی بۆ بارین بێت و بارین چێژ لە ژیان ببینێ و بڕیاریشم ماوە بیگەیەنمە کەناری ئارامی و جوانی بۆیە وەکو دایک لەم ڕۆژەیە ئەم ڕۆژەی لێ پیرۆزەکەم بەهیوام بتوانم هەموو ساڵێک مۆمێک بۆ تەمەن درێژی هەڵبکەم. بارین نمونەیەکە لە نمونەی ئەو هەزاران منداڵەی کە باوکیان لە پێناو خاک و خەڵکی کوردستاندا شەهید بووە و سەدان چیرۆکی جۆراوجۆریان لە پاش خۆیان بەجێ هێشتووە. وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی حکومەتی هەرێمی کوردستانیش دەڵێت، دەبێت ڕێزی شایستە لە کەسوکاری شەهیدان بگیرێت. بۆ ئەوەی ڕۆحی شەیدەکان ئاسوودە بێت بۆی ئەم مناڵانە بە شێوەیەکی تەندروست گەورە ببن پێویستە ساڵانە بۆ هەموو ئەو مناڵانە مەراسیمی وا ڕێک بخرێت پێداویستیەکانیان دابین بکرێت ژیانی شایستەیان بۆ فەراهەم بکرێت بۆی بتوانن درێژە پێدەری ڕێبازەکەی باوکیان بن. ئێمە ئێستا خەریکی ئامادەکردنی یاسای پاراستنی مناڵین لەم پرۆژەیە مافی هەموو مناڵانی کوردستان بە هەموو چین و توێژەکانەوە تیا پارێزراوە. جەنگ ڕوو لە هەر ناوچەیەک بکات، سەدان چیرۆکی تراژیدی لە پاش خۆی بەجێ دەهێڵێت. باری یەکێکە لەو چیرۆکە تراژیدیانەی کە جەنگی داعش دەرهێنەرەکەیەتی، بە جۆرێک لە ڕۆژی لەدایکبوونیدا باوکی شەهید دەبێت. هەروەها بڕیاری شەهید ئاسۆش یەکێکی دیکەیە لەو چیرۆکە تراژیدیانەی کە لە ئاکامی جەنگی داعش دروست بوو و دەنگدانەوەی بەرفراوانی بەدوای خۆیدا هێنا کاتێک لە 25 ی ئابی ئەمساڵدا منداڵێکی چوار ساڵان بە ناوی بڕیار پاش ئەوەی باوکی شەهید دەبێت تووشی خەمۆکییەکی قووڵ بوو بۆ وەرگرتنی چارەسەر ڕەوانەی نەخۆشخانە کرا بەڵام تەنها دوو ڕۆژ لە نەخۆشخانە مایەوە و گیانی لەدەستدا و لە پاڵ باوکی نێژرا ئەمەش کاردانەوەی بەرفراوانی لەسەر ئاستی سەرجەم چین و توێژەکان بەدوای خۆیدا هێنا. وەک شارەزایانیش دەڵێن بۆ لەبیرکردنی مێژوو و هێشتنەوەی کارساتەکانی جەنگی داعش بە قەبارەی خۆی پێویستە سەرجەمی چیرۆکەکانی هاوشێوەی بارین و بڕیاری شەهید ئاسۆ کۆ بکرێتەوە و بڵاو بکرێنەوە. ڕاستی حەمامی، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.